Serdem serdema zîrekiya destkirdê êdî serdema bi taybetî jî mobaylên zîrek jî derçûye lê ev peycere ku amîrekê gelekê kevn bûye çawa di vî serdemî de nîbî bi navê xwe bi taybetî jî piştî van êrişên Îsraîlê Lubnanê ku ew kesên hatine kuştin û birîndarkirin êriş yên Îsraîlê cûrekê dîn e. Ev êriş berevkî ve çin vê mijarê bi taybetî jî çawaniya teqînên van amîrat gel Doktor Rençber Balîsanî mamostayê Zanîngeha Ardon Brîtanyayê şarezat warê cyber security de behs dikîn. Doktor tu gelek gelek bi xêr hatî. Memnûn spas. Ewey rûyda çî bû? Navî binên çî? Amêrêk ke demêk bû kes her basî nedekird. Nûyê bû bi taybet bi teqandinê key? خۆی ئەمە لە بواری هاککردن و cyber security پێی دەڵێن coordinated attack هێرشێکی ڕێکخراو ئەم هێرشە ڕێکخراو لە دوو ڕێگاوە ڕوو دەدا ڕێگایکیان ئەوەیە کە با بڵین دەتانی ئەو شوێنانەی کە جیهازەکە دروست دەکەن لەوێوە شتێک دەخەیتە ناو جیهازەکە بۆ ئەوی دوایی شتی پێ بکەی یاخود ئەو جیهازە ئەوەندە کۆنە update ی بۆ نەهاتووە چەندین chipset ی تێدا ئەو chip انێک کە لە ناوەیە مەسەن بۆ نمونە بۆ قسەکردن بی بۆ وایفای بی بۆ هەر شتێک بی ئەو chip انە بە شێوەیەک هاک دەکەی کە زیاد لە حەد داوای وزە بکەن لە پاتریەکە تا پاتریەکە زۆر گەرم بیت و بتەقێتەوە کاتە ئاگر دروست دەکات و زەرەر بە نەفەرەکە دەگەێنی. یەعنی پاتریەکە ئەوەندە بەقوەتە وای لێ بکات کەسەکە بکوژرێ؟ پاتریەکە دەوسێتەوەی کە لە چێن دەرە سۆ مەوزوعی یان ڕەنگە ئەوانە نوێ دروست کرابن. ئەوە خۆی لێرە ئەوە دەگەڕێنەوە سەر ئەوەی یەکەمیان ئەوەی یەکەمیان کە تازە دروستیان کردێ مەجالی ئەوەی تێ دەچی کە بەڵێن کە پاتریەکەی ئەسڵەن دروست دەکەن بە مەوادێک لەگەڵی زیاد بکرێ بۆ ئەوەی کە دەگاتە دەستەوان ئازاریان پێ بدا. ئەگەر تەماشای مێژوو بکەین لە 2010 هێرشە کرا سەر مەفاعیلی نەوەوی ئێرانی بە ڤایرۆسێک بوو، ڤایرۆسەکە 2005 بۆ 2007 بڵاو کرایەوە، بەس 2010 ئیشەکەی خۆی کرد، پێی ڤایرۆسەکە پێی دەگوترا ستەکسنێت. ستەکسنێت وای کرد کە پەیڕەو پرۆگرامی نەوەوی ئێرانی بە لای کەمی دە ساڵ دواکەوێت. کە ئەوە کرا ف و تەنانەت ڤیدیۆ هەبوو کە با بڵێن سەردانی سەنتەرەکان کرابوو لەلایەن با بڵێن دەسەڵاتدارانی ئێران تەماشایان کردبوو لە ڤیدیۆکان دەرچوو بوو لە تەلەڤیزیۆن ئیعلان کرابوو دەرچوو بوو کە پیشان دەدا ئەو کەسانی ڤایرۆسەکانیش بوو دیتبوویان کە ڤایرۆسەکە ئیشی خۆی دەکاتن لە ڕێ ئەو ئەوەی کە سەردانەکەیان کردبوو و کاتی خۆشی با بڵێن هەمان شێوە ئێستۆنیا یەکێ لە وڵاتانی کە زۆر بە خێرای زۆر بە زووی چوو هەموو شتێکی بە ئەلکترۆنی کرد چەند ماوەیەکی دوور و درێژ ڕاوەستا لە کار لەبەرئەوەی کە هێشتا تەکیکرا سەر. ئەو پەیجەرانە، ئەو ئامێرە کە ئەمڕۆ تەقێندرانەوە لە لای ئیسرائیلەوە ئیشی بە چ سیستەمێک دەکرێ؟ وەکو شەبەکەی مۆبایلە کۆمپانیەکی هەمان هەمان شەبەکەی مۆبایل بەکاردێنێن بە شێوازێکی گشتی کاتی خۆی پێش ئەوەی مۆبایل دروست ببێت و بە دەنگ خەڵک قسەی بکات پەیجەرەکان بە message قسەت دەکرد و زۆربەی کاتیش بەڵێن لە ئەوروپا زیاتر دکتۆر بەکاریان دێنا مەسەلەن لە قاوشێکی لە قاوشێکی تر نەخۆشەکە پەیجەر بۆی دەچوو دەیانوت ئەوە یەکەم جار بەوە بهاتە ناو بازاڕ پەیجەری بۆ دەچوو دەیان وەرە قاوشیەوە یەک message ی بچووکە دەینێری و بەس ئەویش دەچوو message. قاوشێک بەس message ە دەنگ و شتی تێدا نییە شتێ بەس ئەوەندەیە جیازەکە چونکە زۆر کۆنە هەر شتێکی زۆر کۆن بی مەجالی هاککردنی ئاسانترە زۆریش. یانی ئەوانە هاک کراینە؟ مەگەری زۆر زۆری هەیە. لە شوێنێک بۆ نموونە من و تو دوو کەسی دیکەش پێیان بی ئەو دەتوانی هی من و تو بتەقێنتەوە دوو کەسی دیکە نەتەقێنتەوە؟ نەخێر زۆربەی کات دەتانی با بڵێین ڕێگا هەیە ئەوە بکرێ بەس بۆ ئەو هێرشەی کە کراوەتە سەر با بڵێین حزبوڵڵا ئەو هێرشە کە کراوە نەخێر ئەوە بۆ بۆ گشتی چووە شتێک نەبووە کە target کرابێ یانی بۆ چەند کەسێک. بازنەیەکی دیارکراوی شوێنێک هەمووی ئەو نازانم. ئەو tower انەی کە لێیان نزیکەوە بوون message بۆ هەموو ئەو tower انە چووە command بۆ هەموو ئەو tower انە چووە کە chipset ەکانیان بەم شێوەیە ئیش کەن. message یان بۆ چووە لەسەر یەک ژمارەیەکی زۆر وای لێکراوە کە بالضبط command یان بۆ چووە کە گوتراوە مەسەلەن یا ئمە پێ گوتراوە خۆی زۆر ئاسانە مەوزوعی چونکە lithium ion وەکو مەعجون وایە پاتری lithium ion وەکو مەعجون وایە کە لەناو مۆبایلەکانمانە زۆر ئاسانە تەبقەیەکی تر مەعجون دیارێکی و chipset ێکی لەناو دانی بۆی ئیشی پێ بکەی بۆ ئەوانەی کە وەبەرهێنەرن کە ئەو سیستەمانە دروست دەکەن نازانین لە کوێ هێرشەکە بە وردی کراوە بەس ئەو ڕێگاکانە کە پێی دەکرێ. خۆ ئەوە ئامێرێکی زۆر زیرەک نەبووە پەیڕەو. نەخێر. ئێستا ئەوە ئامێرێکی زیرەکە. بەڵێ. هەمان ئیش دەتوانێ بۆ ئەوەش بکرێ. مۆبایلێکی زیرەکە مەسەلەن لە دەستی من و دەستی تو و دەستی دەیان خەڵکە ئەگەر کۆمپانیەک بیەوێ خەڵکانێک ئامانج بکەن لە شوێنێکی دیارکراو ئیتر message مان بۆ بێ یەکسەر مۆبایلی من و تۆ و خەڵکانێکی زۆر بتەقێ. ئەوەیان مەترسیەکی ڕاستەقینەیە کە هەیە. بەڵام ئەوەندە تا یانی ڕێگرێکی باشمان هەیە ژێ ئەو جهازە نوێیانە کە هاتوون زۆربەی زۆر ڕێگری زۆریان لێکراو کە ئەو شتە ڕوونەدا چونکە خۆی لە خۆیدا ئەگەر ڕێگری لێ نەکرێتن مەجای ڕوودانی زۆرە بەڵام ئەگەر ئەپڵ بێ ئەگەر گوگڵ بێ کە software ەکان دروست دەکەن دائیمە monitor ی پاترێکە ئەکەن ئەگەر پاتێکە زۆر گەرم بێ زۆر جایە مەسەنەگە مۆبایلەکەت لەبەر ڕۆژ بەجێهێش بێ دەڵێ خۆم دەکوژێنمەوە چونکە زۆر گەرم داهاتوو فبۆیە چەند پێوەرێکی لەناو دروست کراوە بەڵام ئەگەر هاک کرا. ئەو کاتە ئەتوانی target ی کەسیش کەیت و ئەمەشی لەگەڵ کەی. یانی ئەگەر ئێمە بە شێوازێکی تر بڵێین ئەگەر ئەو کۆمپانیای ئەو مۆبایلە زیرەکەی دروست کراوە هەر کاتێک بیەوێ هاکمان بکە و بتەقێنتەوە. ڕێی تێدەچی. ئەی چۆن خۆمان بپارێزین؟ خوانەکە شتێکی وا ڕوویدا. خۆی خۆی لەسەر ئاستی وڵات ئێمە دائیمە لە مەجالی cyber security ئەو بیرۆچکەیەمان هەیە کە تۆ دەبێ بناغەی سەرەکی وڵات بپارێزی. کە ئەنجا چ کەسایەتی بێ چ ئاو بێ چ کارەبا بێ ئەو شتانەی کە وڵاتی پێ بەڕێوە دەچێت دەبێ بیپارێزی بۆیە پێویستمان بۆیە دەزگایەک سەنتەرێکمان هەبێ کە بە بەردەوام چونکە security شتێنە تۆ یەک جار بیکەوی و بەجێی بێڵی ئێستا ئەم کابینەی ئێستامان ئیشی زۆر زۆر باشی کرد بۆ بە ئەلیکترۆنی کردنی حکوومەت بەڵام لەگەڵ ئەوەشدا پێویستە ئێمە security پێش ئەوە دابنین نەک دوای ئەوە بێتن ئەبێت و نابێت شتێکیش بێ بڵێن جارێک کردمان و لە بیری کەین ئەبێ مانگانە بەسەرداچوونەوەی بۆ بکەین یان چەند مانگ جاری یان ساڵێ چوار جار بەسەرداچوونەوە بۆ ئەمنیەتی وڵات بکەینەوە لە بواری cyber security بۆ ئەوەی تاکید کەین کە ئەو شتانی کە بڕیار بە دەرەک بە دەستەکانمان یاخود ئەو سیستەمانەی کە زۆر گرنگن بۆ ئەوەی وڵاتی پێ بەڕێوە بچێ ئەوە بێ ئێستا بۆ لەو هێرشە پەیوەندی نێوان سەرکردەکانی حزبوڵڵا لە کار کەوت بۆیە ئێستا چاڵاکی و کارکردەوەی ناوخۆیان بڵێ و نەڵێی خاوەتی تێکەوتووە. جێگرەوە هەیە جگە لە pager بەکاربێنن ئێستا ئەوان؟ دەبێت بگەڕێنەوە سەر شتی ئەنەلۆگ. ئەنەلۆگیش با بڵێین بۆ ئەوەی گوێ لە شتی ئەنەلۆگ بگری ئاسانە زۆر قورس نییە. دیسان بگەڕێمەوە سەر ئەو مەترسییە کە ڕەنگە لە داهاتوو بکەوتە سەر هەموو جیهان یان بێگومان. تا چ ڕادە خۆمان پاتری ئێستای مۆبایلی زیرەک دەتوانێ قوتێکی وای هەبی خەڵک بریندار بکە بکوژی ئەو بۆ بری ئێستا بڵێ پاتی ئێستا ئەو توانێت هەیە و دەژوەستە سەر سەر لە چەند لە چێت نزیکە ئەو پاتی ئەو دقەی کە گەرم دەبی دەتەقی کەشان شەڕڕێکی هەم ڕادی کوشتنیش دەوەستێتە مرۆڤ بە ڤایرۆسێکی گچکە هەموو ئەو ڤایرۆسەی کە بڵاو بوو بۆ کۆرۆنا بەقەدەر کەوچکە چایەک دەبوو فە بۆیە لەگەر لە شوێنێکی حەساست بێت تەلەفۆنەکە لە شوێنێکی حەساس ڕاگرتبێتن کە تاقی مەجالی کوشتنی تێدا هەیە بەڵێ مەجالەکەی کەمە زۆر نییە بەس تێدا هەیە. یعنی ئەوە نییە مەسەلەن ڕووکەشی مۆبایلەکە بەقوەت بێ وای لێ بکا ئیتر مۆبایلەکە ئەگەر هەتا پاتریەکە تەقی بەرگەی ئەوە بگرێ بزانم ئاگری تێبەر ئەوەیە کە تۆزێک شەڕاڕێک فرێ دەدا چونکە کارەبای خۆت کزانانی کە کاربین دەکە شەڕاڕە فرە شەڕاڕش فرەدا و دەشتەقی چکە تەقی ئەگەر بێت لە شوێنێکی ناسکت بوو لە نزیک دەم چاوت بوو مەجای مردنی پێش بەرنامە شتەکەم پرسی حەز دەکەم دووبارە بپرسم ئەگەر ئێمە ڕێکەوین بۆ نمونە 500 کەس بڵێ لە یەک کاتدا نامە بوو یەک ژمارە بنێرین ئەوەندە زەخت بکەوتە سەری مۆبایلەکە گەرم بی دەتوانین بتەقینەوە بۆ نمونە؟ بەخۆی ئەم بۆی دڵنیای خەڵک بدەینەوە نەخێر بەڵام با بڵێین لە هەمان کاتا ئەوەی کە با بڵێین ئەگەر بێت و یەکێک سیستەمەکەی هاک کرد بێ پێویست ناکە 500 کەس یەک کەس 500 message دەنێرێ و وای لێ دێتن سیستەمەکە ئەمەش پێڵین denial of service attack. ڕاستیشی جێ مەترسیە یەکەم جار بیت شتێکی وسا بێتە کردن؟ نەخێر پێش ئێستا چەند جار وەکو وتمە سەنتەرفیوجەکانی ئێران تقریبا زۆر لە هەمان شێوە بوونەوەی مەفاعلی نەوەی ئێران کە کاتی خۆی بە ستەکسنێت هێرشی کرا سەر تقریبا هەمان شت بوو بەس ئەو کاتە بۆ مۆبایل نەبوو بۆ ئەو جیهازە نەبوون کە یۆرانیۆمی تەسفیە دەکرد. دکتۆر ڕەنجبەر پالیساری مامۆستای زانینگەها ئارزن بەریتانیا و شارەزا دوارێ cyber security دا گەلەک سوپاس بۆ تە دکتۆر. ممنون زۆر زۆر سوپاس. گەلە بخێرە. سوپاس دەکەم.